1928 یادی سالانەی شالاوەکانی ئەنفال بۆ سەرخاکی باشووری کوردستان لەلایەن ڕژێمی بەعسەوە. 1995 دەرچوونی بڕیاری 1986 ئەنجومەنی ئاسایش نەوت بەرامبەر بە خۆراک. 1975 فرانکلین بنجامین یەکەمین کۆمەڵەی ئەمریکی بۆ بنبەرکردنی کۆیلایەتی دامەزراند. 1865 تیرۆرکردنی سەرۆکی ئەمریکا لینکۆڵن. 1902 دەرچوونی دووە ژمارەی ڕۆژنامەی کوردستان لە ژنێڤ کە ژمارە 31 بوو. 1912 کەشتی تایتانیک خۆی کێشا بە شاخێکی سەهۆڵبەندە لە زەریای ئەتلەسی کە لە دوای 3 کاژمێر بووە هۆی نوقمبوونی کەشتێکە.